لە کۆنفرانسێکدا لە شاری کەرکووک کە نووسنگی کەرکووکی کۆمسیۆنی هەڵبژاردنەکانی عێراق ڕێکی خستبوو نوێنەری لایەنە سیاسیەکان و ڕێکخراوەکانی کۆمەڵی مەدەنی جەختیان لەسەر گرنگی هەڵبژاردنەکانی داهاتوو لە پارێزگای کەرکووک کردەوە. ئەبێ هەموومان بزانیم پرۆسەیەکە هەڵبژاردن ئەو پرۆسەیەکە ژیانی تۆ زامنەکە گرنتیەدا بە تۆ و هەرچی لە بواری لەسەر ئاسی ئیداری هەیە جارشتر ئەمڕۆکە لەم شارەیە کورد نوێنەرایەتیەکە و ئەم پرۆسەیە پرۆسێکی ژیانیە پرۆسەیەکە کە مۆری خۆی لەسەر خاکی نیشتیمان خاکی نیشتیمانی جێناکۆکەکان جارێکی سەر لە نوێیەوە دروستەکاتەوە بەو ڕەنگەی خۆمان بەڵام لە حاڵەتێکە ئەگەر بێت و ئێمە لەو پرۆسەیە بە تایبەتی لەسەر ئاسی لایەنە سیاسیەکان یەک لیست ببین ئەمە خۆی لە خۆی و قانزاجیەکە خۆی لە خۆی ئەو پرۆسەیە بە بەو شێوەیە کە تەواو بێ کە جارەتر ئەو شکستیانی کە لە ڕابردووە لە دوای 16 ئۆکتۆبرەکە ئەنجام درا بتوانین قەرەبووی ئەو بکەینەوە و لە سەر پی خۆمانە بۆسین ئێستا وڵاتیانە بێ دەرک بەوە بکەن بۆ گۆڕینی ئەم بارودۆخەتەنان ڕێگایەکی هەیە کە ڕێگایەکی یاسایی و دەستوریە ئەویش مەسەلەی هەڵبژاردنە کە سەرا ئەو منافسە لەسەر سنوەکانی هەڵبژاردن و نوێنەری هەڵبژاردنی خۆتەکەی بۆ کەرکووک بۆیە زۆر گرنگە هاوڵاتی دەرکی بەوە بکاوە بە ئومێدەوە بڕە ئەو ناومێدیە ئەبێ هاوڵاتی خۆی لای بە چاوەڕێ نەکەن حەزەکان ئەو ناومێدێن ئەو کەسانە هەڵبژێرن کە شایەن بۆ شایستن بۆ ئەو پۆستانە بۆی بتوانن ئەو شکۆیەکەوە بۆ پێشمەگە بوو ئەو شکۆیەکەوە بۆ تاچی کەرکوکی بوو بگەڕننەوە لە کاتی پێش 16 ئۆکتۆبەر کەرکووک بکەنە ئەو کەرکوکەوە کەرکووکی کوردستانیە هەمووان بتوانین پێکەوە تایبژێن بەڕاستیدا ئێمە ئەمڕۆ کەرکووکیەکان بە تایبەت کورد دەبیە بەشدار بێ لە هەڵبژاردن و دەبێت لەم پرۆسەیە ڕۆڵی خۆی ببینێ و دەبێت تاکی کەرکووکی و تاکی کورد ئەمڕۆ بڕوا تۆمارکردنی دەنگی بچەسبێنێ لە بنکەکان و بطاقی ناخب وەرگێ لەبەر ئەوەی ئێمە لە پرۆسەیەکە دێدەبەڕین پرۆسەیەکی زۆر گرنگە چی بۆ کەرکووکی چی بۆ کورد و دەبێت هەموو لایەنە سیاسیەکان بە لیستێکی هاوبەش دابەزنە سەر گۆڕەپانی سیاسی تاکو تاکێکی کورد دەنگی نەفەوتێ لێپرساوێکی کۆمسیۆنی بەڵێ هەڵبژاردنەکانی عێراقیش لە کەرکووک ئاشکرای کرد ئامادەکارییان کردووە بۆ بەڕێوەچوونی هەڵبژاردنەکانی داهاتوو لە سنووری پارێزگای کەرکووک لە پارێزگای کەرکووک 43 بنکەمان کردێتەوە لە سەرانسەر پارێزگای کەرکووک ئەم بنکانە 25 جیان لەناو پارێزگای کەرکووکە دابەش کراوە بە شوێنی نیشتەجێبوویی بووی هاوڵاتیان و 18 تریان لە قەزاونەحەکانی سەر بە پارێزگاکەیە هاوڵاتیان ئەتوانن ڕۆژانە سەردانی ئەم بنکانە بکەن بۆ وەرگرتنەوەی کارتەکانیان دوای بردنیان لەگەڵ بەڵگەنامەیەک وەک ناسنامەی باری شارستانی و ڕەگەزنامەی عێراقی و پاسپۆرتی عێراقی بەسەر نەچوو و هەروەها لەگەڵ کارتی نیشتیمانی فۆرمی خۆراک کارتی نیشتەجێبوون دو ئامار ئەو کەسانی کە وە مافی دەنگدانن هەیە لە پارێزگای کەرکووک 990630 کەسە لەم ڕێژەیە زیاتر لە 570000 کەس بایۆمەتری بۆ ئەنجام دراوە ئەم ڕێژەیەش بە ڕێژەیەکی باش و بەرچاو دێت لە 157 وەک شارزانی بوارەکەش ڕای دەگەیەنن هەڵبژاردن بە یەکێک لە پرسە گەرمەکانی ئێستا عێراق ژمار دەکرێ و خواستی لایەنە سیاسیەکان و کۆمسیۆنی بەڵێ هەڵبژاردنەکانیشە لە کەرکووک کە هەڵبژاردن لە وادەی دەستوری خۆیدا بەڕێوە بچێت و هەر پێکاتێک بە لیستی سەربەخۆی خۆی لەو هەڵبژاردنانەدا بەشدار بێت عومەر غەریب کورسداد نیوز کەرکووک